کاتێک کە پرسەکە تەواو بێ بڵێ وەڵای ڕەحمەتیان لێ بێ بەڕاستی پرسەیەکی جوانیان بۆی جێڕا. لە ئێستاە خۆتان نەزانن لە هەموو کات و سەردەمێکا پرسە هەر هەبووە بەڕێوەبردننی پرسە شتێکی تۆزێ تازەیە بۆ مەسەلەن وڵاتی ئێمە و بۆ کۆمەڵگای ئێمە. کاتێک کە ئەو خاوەن پرسەیە کەسێکی لێ بڵێ وەفاتەکە ئەو کەسە سەری دنیای لێتەوە یەک بزانێت چی ئەکات چی ناکات چۆنی پرسەکەی بەڕێوەبەرێ چۆنی خواردن ئاو فێنکی گەرمی هەرچی شتێک بێ شوێن جێگا بۆ ئەم کەسانەی کە میوان و لەبەر خاتری ئەو خاوەنی پرسەیەتە ئەوێ نازانێت چیان بۆ بکات چکم بەڕاستی ئەو کەسێکی لێ ڕۆیشتووە ناتوانێت فریای هەموو کارەکان بکەوێ. لەو حاڵەتە پەیوەندی بە ئێمەوە ئەکات ئێمەش وەکو خۆمان وەکو کۆمپانیای خۆمان هەڵەسین بە کارەکە ئیتر ستافێک ئەبین بۆ چۆنڵی بەڕێوەبردننی پرسەکە چۆن ئێمە چی بۆ ئەو کەسە ئەکەن بۆ پرسەیەکەن وەکو ستافەکە ئاو جێڕان سێرفسکردنی تەواوەتی ئەو پرسەیە مەسەلەن ئایان بۆ سار دەکەین ئایان بۆ جێڕین وەکو چا وەکو قاوە وەکو پاکردنەوە وەکو خاوێنکردن وەکو خواردن دابینکردنی خواردن بە پێی ویست و خواستی ئەو خاوەنی پرسەیە. کەشخان خاوەن پرسە تا چەندە پرسەکەی بەلاوەگرن کە بە شێوازی کە ڕێک پێک بەڕێوە بچێ هەر زۆر هەموو کەسێک طبعاً ئەوە هەموو کەسێک حەزەکە پرسەکەی زۆر بە جوانی زۆر بەڕێک و پێکی کاتێک کە پرسەکە تەواو بێ بڵێ وەڵای ڕەحمەتیان لێ بێ بەڕاستی پرسەیەکی جوانیان بۆی جێڕا دەستیان خۆش بێت هەموو کەسێ پێی خۆشە ئەمە بکات. دڵکەشخان ئێوە زیاتر ئەگەر کەسێت پرسەیەکی هەبێت تێچووی ئەگەر زۆر بێ چەنەیە تێچوەکەی حەسب ئیمکانێتی ئەو کەسانەی کە داوامان لێکەن بۆەوەی پرسەکەیان بۆ بجێڕین هەیە یعنی بەلای ئاساییە حەزەکە پرسەکەی زۆر جوان بێ زۆر دەگمەن بێ کەسەکە خوا پێداوێکە پارەی هەیە ڕەنجێکی زۆری یاوە پێی خۆشە پرسەکەی جوان بێت و ئەوەی کە و ڕەنجی چەند ساڵی یاوێتی لە پرسەکە هیچ دەبێت لە پرسەکە بۆی بۆ تێچوی پرسەکەی بێت. بەڵام ئێمە مەسەلەن بەپێی چۆنەڵی بەپێی ویستی ئەوان کارەکە ئەەکەین ئەوان چیان بێ ئێمە ئەویان بۆ ئەەکەین ناشە ئیمکانێتەکەی یعنی مەحدودە ناتوانێت زۆر وەکو ئەوانەی تر هەموو شتە زۆرەکان چکم لە هەموو دنیاە وایە ئەتوانیت مەسەلەن بە کولفەیەکی کەم شتێک کارێک بەڕێوەبەری ئەتوانی بە کولفەیەکی زۆریش کارێک بەڕێوەبەری ئەمان کاریشە دیکەت پرسەیەک تێچێکی زۆری تێچوو بێت تقریبان چەند بووە نزیکی 13 میلیۆن بۆ 14 میلیۆنی تێچووە.